بچمە جیرفانی سەگ دەیکەم بە شێخ شێخی بێ پارە ئەرزشی لە مێخ ڕوو لە خوێ ڕووکەم پێی دەڵێن پیاو خزمەتی دەکەن ئوستادی ماستاو چەند قازی گەورەم فڕاندە بەرزی چەند بەرزە فڕم داوە لە عەرزی چەند کەمتیارم کردن بە مەلا بێدین و ئەدەب بە من مبتەلا چەند ژنی شۆخم ڕیسوا کرد و سووک لای هەر ناپیاوێ شەو دەبوونە بووک لەوانە هەندێ ئێستا خانە من خاوەن تەلار و دیوە خانە من کاریان تەواوە لە لای بەرپرسان مردی بە ئابڕوو لێیان دەترسان سوالکەر بۆ منە حەیای لێ ڕژا سەری نزول و تێک هەڵقش قژا هەندێ لای هەندێ بۆ من لە کارن زۆر لە خاوەن کار پیاوتر دیارن هەر کەسێ ویستی بۆ من بێتە ژوان دەبێ دووڕوو بێ وەک من بە قوربان چۆن ناگا بە من مرد بە حەڵاڵی باوەڕ کە ناکەی جیرفان بە تاڵی دەفعێ بەندە بمبینێ لە خەو دەمداتن بە ئەم دەم بەخشێ بە ئەو بۆیە ببەستە ناسمە جیرفانی بۆیە چێ چاکم ببمە ئیمانی